ئای بۆی کەس وەفای نییە نەعلەت لە دنیای فانی شێوەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێجگەل لە ماڵ وێرانی ئەو شۆ بەغەمباریەوە گریا و تا بەیانی هەربیرم دەکرێتەوە زۆر زۆر بەنیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت زیانی لەو ژیانم نەجاتە بە سووچی و بە ئاسانی ئاواتم ژیانێک و بژیم بە کامەرانی کەسی ئاویشم نەدی نەژیان بە شادومانی بە نەعلەت بی زەمانە زاڵم و بێویژدانی هەموو دنیای تۆبی باێ درێژی و بەپانی ڕۆژێک دادەجێی دێڵی دەبێ زۆر باش بیزانی لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێکی دەتوانی من نازە بەگەنجەتی و ماڵ و سەروەت و جوانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی پاش ئەوەی لە دەستت چوو سوودی چیە پەشیمانی پشت بە خودای ببەستە لە توولی زیندەگانی گەورەی هەر بۆ خوایە ڕوو ڕەشی بۆ شەیتانی هادی عاجینە